گەندەڵی و بێپلانی حکوومەت و قوڵبوونەوەی ناکۆکی سیاسەکان و لەگەڵیشی دادرێژبوونەوەی قەیرانی دارایی هاوڵاتیانی خستۆتە دۆخێکی دەرونی نەخوازراو. لە سنوری ئیدارەی راپۆڕین گەنجان باز لە بێئومێدییان دەکەن لە چارەسەری گرفتەکان و بەشی هەرە زۆریشیان نەتەنها ئومێدیان بە باشترکردنەوەی دۆخەکە نەماوە، بەڵکو وا پێشبینی دەکەن بەرەو خراپتریش بڕوە. بۆ وەزعی هیچ گەشتبین نیمە. یعنی هەرچەند سەیری دەکەن این دوو ساڵە سەرەتا کە ئەو قەیران دەستی پێکرد وتیان سێ مانگیەکەیان بۆ سەری ساڵچا دەبێ. ئێستاماشا دەکەەوە دو ساڵە هەتا دەڕۆ خراپتر دەبیانی ئەو سا ئێستا لەگەڵ شش مانگ پێشتر زۆر زۆر باشتر و شش مانگ پێشتر لە ئێستاە. هەنی ئەو کاتە بازار زۆر فەرقیە بوو، یعنی تەماشا دەکەین ڕۆژ بە ڕۆژ بازارەکە بەرەو تەپین دەسێ، ڕۆژ بە ڕۆژ بازار نامێنێ. هەنی بەڕاستی زومێ دەکمان نییە بۆ قەیرانەکە چابێ. بەدڵدیایم پشتگیری لەو گەنجان دەکەم کە لە وڵاتی دەڕۆن. لەبەرەوە ئەم وڵاتی هیچ بۆنی گەنجی لێ نایە. لەوانەیە خەڵق لە ڕێگەم شاشەوە من ببینێ بڵێ ئەمە قسەیەکی دروست نییە، بەڵام بەدڵنیایە قسەیەکی دروستە. کە گەنجان لێرە لە ڕووی هێزە سیاسیەکان لە دەست دەسەڵاتی هێزە سیاسیەکان ڕایەکەن. کام حزب حلمانی، کام حزب ئیسلامیە توانیوێتی بەڕێڕەوی کاری گەنجان دەخەبات بکە؟ کام ڕێکخراوە مەدەنیە؟ خۆشم لێ یەکێکم لە چالاکمە مەدەنیەکان، بەڵام کام ڕێکخراوە مەدەنیە هاتووە بەڕێڕەوێکی کاری خەباتی گەنجانە کار بکە؟ من تەسەوەر دەکەم گەنج چی دیکە خۆی نەخواتەوە و ڕانەکات بەرەو هەندەران. لە کوردستانیشدا گەنج کاتێک کە برسی بکرێت و گەنج هیچ ئازادیەکی نەبێت و گەنج هیچ زۆرە شوێنێک نەبێ بچێت کاتەکانی خۆی تێدا بەسەر بێ، ناچار دەبێت بیر لە گۆڕانکاری بکاتەوە. ئەم دۆخەوای کردووە بەشێک لە هاوڵاتیان دوو پیشیان هەبێ. ئەو مامۆستا گەنجەشێکە کە لەوانە کە دوکانداری پیشەی دووەمیەتی و دەڵێت خێزاندارم، موچەکەم بەشم ناکە، بۆیە پیشەی دووەمم هەڵبژاردووە. ئەم لەبەرەوەی موچەکەم بەش ناکە و لە هەمان کاتدا خێزاندار خاوەن منداڵم، بۆیە پەنا دەبم بەر ئیشیکە بۆی بتوانم خێزانەکەم ماڵ منداڵەکەم بە شێوەیەکی تەندروست بژێنم. دەنا بێگومان نابێت مامۆستا ئیشی دووەم کە یان فەرمانبەر ئیشی دووەم. چالاکوانێکی کۆمەلگای مەدەنیش ڕووی دەمی دەکاتە گەنجان و دەڵێت جێهێشتنی نیشتیمان چارەسەر نییە، ئەمڕۆ ئەو ڕۆژەیە کە دەبێت گۆڕانکاریەکان بکەین. هیچ زمینێک بۆ گەنجی ئێمە نەڕەخساوە و کوردستان جگە لە دۆزەخێک، هیچی تری تێیانێ بۆ گەنج. ئەم گەنجە ناتوانێت بڕیاردا. بۆیە لێرەوە داوان لێ دەکەم، تکان لێ دەکەم کە گەنجەکان وەکو باوکیان بیر نەکەنەوە، وەکو داکیان بیر نەکەنەوە، چونکە بەداخەوە ناکرێت چیتر کۆمەلگا بەلاڕێدا بڕێەوە، چیتر کۆمەلگا بکرێتە کۆمەلگایەکی مێگەلی و لەگەڵ ڕێزم، یعنی چیتر ئەو کۆمەلگا کۆمەلگایەکی چاقبەستو بێ. بۆیە لێرەوە ڕووی دەمم لە گەنجەکانە. بەڕاستی ئەم ڕۆژە کاتەوە کە بتوانن گۆڕانکاری بکەن. وەک گەنجان ئاماژەی پێدەدەن نائومێدیان لەوەوە سەرچاوی گرتووە کە گەندەڵی لە کوردستاندا دۆخی لە حاڵەت تێپەڕاندووە و بووە بە دیاردە و بە سیستماتیک کراوە. بە جۆرێک لە ئێستادا وای دەبینن کە داهاتی گشتی کوردستان تەنها ئامرازێکە بۆ گەیشتن بە مەرامی حزبی و گروپی و تاکەکەسی و لا بەرامبەریشدا قوتی هاوڵاتیان لەلایەن خاوەندە سەڵاتەکانەوە شوێن بزر کراوە. هێمن عەلی کەناڵ ڕێگا، شارۆچکەی چوار قوڕنە.